لێرە لە شەقامی سالمی شاری سلێمانی، جەماوەرێکی بەرچاو بۆ پشتیوانی لە گەڕەکە کوردنشینەکانی حەلەب ڕژاونەتە سەر شەقام. ئەم ڕێپێوانە تەنیا دەربڕینی هاوسۆزی نییە، بەڵکو بانگەوازێکی تووڕەی جەماوەرییە بۆ کۆتاییهێنان بە پەرتەوازەیی ناوماڵی کورد. دەبێ ئێمە تێبگەین هەموومان یەک بین، هەموومان یەکگرتوو بین، بە یەک بیروڕای متەوەحید دژ بە داگیرکەران بوەستینەوە، جا لەسەر هەر ناو و ناتۆرەیەک ناوێکیان لە خۆیان نەبێ. یەکدەنگی و یەکڕیزی گەلی کوردان پێویستیەکی هەمیشەیە بۆ هەموو خەڵکی کوردستان، سقڵی چاوی دوشمنانە، ئێمە دەبێ هەموومان بەیەکەوە بین، بەیەکەوە جوانین، بەیەکەوە سەرکەوتوو دەبین. یەکڕیزی کورد زۆر زۆر گرنگە. ئەبێ ئێمە کورد هەمووی دەستی یەک بگرنەوە چونکو ئێمە کورد کە دەستی یەک نەگرن هیچ کەسێک نییە دەستمان بگرێتەوە لەبەر ئەوە ئەبێ ئێمە کورد یەک بن کە نەبن بە یەک بەڕاستی ئێمە ئەچن ینی یەکەمە یەکەمان لە ئەچن لە ناو یەک. بەشداربووان کە لە هەموو چین و توێژەکان پێکهاتبوون، بەتایبەت ڕووناکبیران و مامۆستایانی زانکۆ، جەخت لەسەر ڕاستییەکی تاڵ دەکەنەوە. ئەوان پێیانوایە ئەو دۆخە سەختەی ئێستا ڕووبەڕووی ڕۆژئاوا بۆتەوە، دەرەنجامی نەبوونی یەکدەنگی و یەکهەڵوێستی هێزە سیاسییەکانە، کە هەمیشە وەک زیانێکی گەورە لە جەستەی مافە نەتەواتییەکانی داوە. بەداخەوە هەموو مێژووی ئێمە سەلماندوێتی کە هەمیشە کورد ئاشتیخواز بووە، بەرامبەرەکەی بە ئەقڵێتێکی شۆڤێنی بیری کردەوە. بۆیە پێویستمان بەم یەکبوونە هەیە، پێویستمان بەم پێکەوەیە هەیە، پێویستمان بەوە هەیە پارچەکان ببن بە قوڵایی ستراتیژی بۆ یەکتری و هەر سیاسیەکیش لە ڕاستیا عوقدەی هەیە، کێشەی هەیە، نایەوێت لەم پەیامە تێبگا، بە بڕوای من مێژوو بەجێیەهێڵێت. ئەمڕۆکە دوژمنانی کورد و کوردستان بە هەموو شێوەیەک شەڕێکی قڕێژ و قێزەوەنی دەروونیان دژ بە ئێمە هەڵکردووە. ئەم شەڕە یعنی چاپۆشی نە لە ئیسلامی دەکا، نە لە کۆمونیست دەکا، نە لە مولحید دەکا، نە لە عەلمانی دەکا، نە لە ئەو کەسانە دەکا کە باوەڕیان بە یەکتاپەرستی هەیە بەڵام جیاوازن لە ئاینەکانیان جیاواز. ئەمە شەڕێکە بەرامبەر بە ناسنامەی کورد، شەڕێکە بەرامبەر بە کوردبوون، شەڕێکە بۆ پاکتاوکردنی نەتەوەی کورد. هاوڵاتیان دەڵێن پێویستە کورد لە پرسی ڕۆژئاوادا یەکدەنگ بێت، چونکە مێژوو سەلماندوویەتی بەبێ یەکڕیزی، گەیشتن بە مافە ڕەواکان و پاراستنی دەستکەوتەکان کارێکی مەحاڵ دەبێت. هەروەها دانوسان و گفتوگۆ لەم دۆخەی ئێستادا بە تاکە ڕێگای بەدەستهێنانی مافەکانی گەلی کورد ناودەبرێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.